دیارە دەربەنیخان پێش ئەوەی کە بچینە سەر بابەتی کانەبەردەکان، دەربەنیخان تەنها قەزایە لەسەر ئاستی پارێزگای سلێمانی کە خاوەنی زۆرترین کێشەی ژینگەییە. لە پاڵ دوو بەنداوایە لیترێک ئاوی پاکی بۆ خواردنەوە نییە. لە چواردەوری قەزاکە کۆمەڵێک کەسارەی بەرد هەیە و گەچ هەیە کە بەردەوام تەپوتۆز ئەکەن بە قوڕگی خەڵکا. و هەروەها تەنکەرەکانی گواستنەوەی نەوت کە لە ساڵانی ڕابردووە زیاتر لە 45 تەنکەری گواستنەوەی نەوت بە دوێنێوە کە نوێترینیانە لە ناو قەزای دەربەنیخانە وەرگەڕاوە و نەوتەکەی داغڵ بە ئاوی ژێر زەوی و و خاک و و هەروەها ئەوەشی کە سوتاوە ڕەگەزی هەوای پیس کردووە و دارستانی لەناو بردووە و جگە لەمانە چەندین کێشەی دیکەش هەیە کە ئێمە وەکو ڕێکخراوێکی ژینگەیی زیاتر فۆکسمان لە ئێستا لەسەر کانەکانی دەرهێنانی بەردە. چونکە لە ناو دڵی دارستانە سروشتیە خۆڕسکەکانا کارەکەن و بوون بە هۆکار بۆ تێکدان و شێواندنی ژینگەی دەربەنیخان. بەیاننامەی ناڕەزایی ژینگەیی داوا ئەکەین، یەکەم، دەست بەجێ مۆڵەتی نایاسایی کانە بەردەکان هەڵبوەشێنرێتەوە و بە هیچ جۆرێک نوێ نەکرێتەوە، مۆڵەت بە هیچ کانێکی دەرهێنانی بەرد نەدرێت. سێیەم، سەرجەم ئەو خاوەن کانە بەردانەی لە ئێستادا و بە نایاسایی مۆڵەتی کارکردنیان پێدراوە و لە ئێستاشدا پێدراوە و ئەوانەشی لە ڕابردوودا مۆڵەتیان پێدراوە و لە ئێستادا کار ناکەن، بەپێی یاسا و ڕێنمایە کارپێکراوە ژینگەیەکان ناچار بکرێن قەرەبووی سەرجەم ئەو زیانە ژینگەیانە بکەنەوە کە گەیاندوویانە بە شاخ و ڕووپۆشی ڕووەکی و دارستان و زیندەوەران. بە پێچەوانەوە ئەم هەڵمەتی ناڕەزاییە فراوانتر دەکەین و چالاکییەکان دەبەینە ئاستێکی ترەوە. دەستدرێژی ژینگەیی بۆ شاخ و دارستانە سروشتیەکە سروشتیە خۆڕسکەکانی باشووری کوردستان بە تیرۆری سەوز دەناسێنین و پێناسەی دەکەین. ئەوەی ئەمڕۆ لە ناوچە جیاجیاکانی باشووری کوردستان بەرامبەر چیا و دارستان و ڕووەک و زیندەوەران دەکرێت، مەگەر تەنها دوژمنانی دژە ژینگە و کوردستان توانیبێتیان بیکەن. ماوەی چەندین ساڵە لە شاخەکانی دەربەندیخان چەندین کانی بەرد وەک دایناسۆر بەربوونەتە گیانی شاخ و درەخت و دارستان و ڕووەک و زیندەوەر و بەردە بۆرەکان خەریکن هەموو شاخ هەڵدەلووشن چەندین جار و بۆ قایمقامە یەک لە دوای یەکەکان نووسراو و ناڕەزایەتیمان پیشان داوە بەڵام نەیانتوانیوە هەڵلووشینی شاخەکان ڕابگرن وەک ئەوەی شاخەکان موڵکی گشتی نەبن. بەپێی یاسای پاراستنی دارستان و یاسای پاراستن و چاکردنی ژینگە کە لە پەڕلەمانی کوردستان دەرچووە، کانەکانی دەرهێنانی بەرد بۆیان نییە لە ناوچەیەک کار بکەن کە دارستان بێت، بەڵام لێرە و لەناو دڵی دارستاندا کار دەکەن. ئێمە لە ڕێکخراوی سرووشتی کوردستان، قایمقامی قەزای دەربەنیخان بە بەرپرسی یەکەم دەزانین لە دۆسیەی کانەبەردەکان و تێکدان و شێواندنی ژینگەی دەربەندیخان. بۆچی؟ چونکە کاتێک کەسێک دەیەوێت مۆڵەت بۆ کان وەربگرێت یان مۆڵەتی ساڵانە نوێ بکاتەوە، یەکەم بەرپرس کە نووسراوەکەی ئاڕاستە دەکات قایمقامە. ئەو دەتوانێ داواکارییەکە ڕابگرێ. سەرۆکی لیژنەی پێدانی مۆڵەت بە کانەکان و بە کانەکانە و دەسەڵاتی هەیە و کانەکان لە سنووری دەسەڵاتی ئیداری ئەودایە. ئەو دەتوانێ ڕێکاری یاسایی بگرێتەبەر. بەڵام بۆچی ئەم دەسەڵاتانەی خۆی بەکار نەهێناوە و ڕێگەی داوە سروشتی شاخەکان بەو جۆرە دەستدرێژی بکرێتە سەر؟ ئەمە بۆ ڕای گشتی بەجێدەهێڵین. خۆزگایە لێرە حکومەت هەبوایە نەک دەسەڵات. دەسەڵاتیش حزبەکانن. واقیعی باشوری کوردستان وایە. هەر بۆیە پێویستە بزوتنەوەی گۆڕان خاوەندارێتی لە قایمقامەکەیان بکەن و ناچار ناچاری بکەن کار بە یاسا و ڕێنمایە ژینگەیە کارپێکراوەکان بکا و پێوەی پابەند بێت و لە بەرەی گەل و ژینگە دۆستان بێ نەک سەرمایەداری و دژە ژینگە. داوای پشتێنەی سەوزایی و چاندنی هەزاران درەختمان لە قایمقام نەکردووە کە دەزانین پێی ناکرێت. ئێ کاتێک ئەمەت پێ ناکرێت، تەنها و تەنها با لە سایەی دەسەڵات و پلە و پۆستی جەنابتا دارستان و شاخەکان تەختی زەوی نەکرێن، چونکە مێژوو ڕەحم بە کەس ناکات. من ئەمەوێت لێرە چەند ڕوونکردنەوەیەک بدەم. خاڵی یەکەمیان ئەوەیە کە ئەو کانەبەردانەی کە ئیشەکەن زۆر جار ئەڵێن ئێمە لەناو دارستانا ئیش ناکەین، بەڵام ئێوە بە چاوی کامێراکانی خۆتان ئەتوانن بیبینن کە چیان بە شاخەکانی ئێرە کردووە و لە پشتی ئێمەشەوە چیان بە شاخی گوڵان و بەشی پشتەوەی شاخی گوڵان کردووە و زۆر جار ئەوان ڕاستەوخۆ دەست بۆ درەختەکە نابەن بەڵام بنکەنی شاخەکە کەنەکەن و ڕاستەخۆ کە هەرەس هێنێ، هەرەسی وا هەبووە 50 بۆ 60 درەخت کەوتۆتە هێنراوەتە خوارەوە. و بە پێی ئەو بەدواداچوونەی کە ئێمە وەکو ڕێکخراوەکەمان کردوومانە، بە نموونە داهاتی گشتی یەک مانگی یەک کانی بەرد نزیک ئەبێتەوە لە 40 ملیۆن دینار. هەموو خەرجیەکانی ئەگەر لێ دەربکەی بە پارەی کرێکار و هەموویەوە 10 ملیۆن دەڕوا، 3 ملیۆن دیناری بۆ مێنێتەوە. لە تەواوی هەموو ساڵەکە ئەوەی کە ئێمە بەدواداچوونمان کردووە تەنها 2 ملیۆن دینار وەکو باج ئەدەن بە حکومەت. باشە خاوەن کانێکی بەرد ئەو هەموو پارەیە ئایا بە تاقی تەنیا ئەیخوات؟ ئەمە پرسیارە. یاخود شەریکی هەیە؟ و ئەگەر هەیەتی شەریکەکانی کێن؟ و عەرەب هەیە لێرە خاوەنی کانی بەردە، بۆ ئەبێ عەرەبێک لەو دوور دوورەوە بێت سروشت و ژینگەکەی ئێمە تێک بدات و بیشێوێنێت؟ کێ لەمە بەرپرسە؟ و هەروەها لە ماوەکانی ڕابردووە ئەشکەوتی کونەبا، تەبعەن کە دەڵێین دەربەنی خان واتە ئەشکەوتی کونەبا و تونی بابا، ئەشکەوتی کونەبا یەکێکە لە ناوچە هەرە سەرنجڕاکێشەکان. ئەگەر دەسەڵاتێکی دادپەروەر، ئەگەر دەسەڵاتێک هەبوایە لەم لەم باشوورە کە حوکمی میللەتی جێبەجێ بکردایە، ئەبوو ئەشکەوتی کونەبای بکردایە بە یەکێک لەو شوێنانەی کە ساڵانە بە هەزاران گەشتیار ڕووی تێبکات بۆ بینینی ئەو دیمەنە جوانانە. بەڵام لەسەر دڵی ئەو ئەشکەوتە لە ماوەکانی ڕابردوو کانی بەرد هەبووە ئیشی کردووە و لە ئێستاشدا کانی بەرد ئیش هەکات. ئێمە تیمی جیۆلۆجیمان بردووەتە ئەو شوێنە، ئەوان لە ڕاپۆرتەکەی خۆیانە بۆ ئێمە ئاماژەیان بەوە کردووە کە هۆکاری هەرەسهێنانی ئەو ئەشکەوتە کە لە ناوەوە ئێستا هەرەسی هێناوە لە ساڵانی ڕابردووە ئەگەڕێتەوە بۆ کارکردنی بەردەوامی کانەکانی دەرهێنانی بەرد. بۆ؟ چونکە ئەوان دەقاق ئیش پێکەن. زۆر جار هەیە لێرە لە دەربەنیخان بە تایبەت لە بەیانیانە ئەتوانین گوێمان لە سەوتی دەقاقەکان بێت کە چەندێکیش چیاگە لە دەربەنیخانەوە دوورە. و هەروەها تونی بابا هەیە کە لەوێش بە هەمان شێوە کانی بەرد هەیە کە لە کاتێکاوێ بە شێوەیەکی سروشتی هەڵکەوتەیەکی تەواو سەرنجڕاکێشی هەیە و ساڵانە بە دەیان گروپی گەشتیار و بە دەیان گروپی شاخەوانی ڕوو لەو شوێنە ئەکەن، بەڵام کانەکانی دەرهێنانی بەرد لە پێناو کەڵەکەکردنی سەرمایە و لە پێناو قازانجی باخەڵی کۆمەڵێک خەڵک دەستیان کردووە بە تێکدان و هەڵلوشینی ئەوێش. و هەروەها ئەمەوێ ئاماژە بەوە بکەم هەندێک ئەڵێن بۆ نمونە گوندەکان ئەکرێت ئەو کانە بەردە کە بڕە پارەیەکی وای دەسەکەوێت مانگانە چەند سەد دینارێکیش بۆ نمونە بدا بە ئەنجومەنی گوندەکە و ئەنجومەنی گوندەکەش بۆ نمونە بۆ گوندەکە خەرجی بکاتەوە. بەڵام ئێمە پرسیاری جدی لە خەڵکی دەربەنیخان و لە دانیشتوانی ئەو گوندانەش ئەکەین کە تەنها چەند گوندێکی کەمن، ئایا پارێزگاریکردن لە داهاتووی نەوەکانتان، پارێزگاریکردن لە ژیانی دارستانەکان ئەرکێکی ئەخلاقی و ئاینی و نیشتیمانی و ئینسانی و یاساییە یان ئەوەی کە لە پێناو چەند سەد هەزار دینارێکا ئێوە چاوپۆشی بکەن لەو دەستدرێژیانەی کە ئەکرێتە سەر سروشتەکەمان. و لە ڕابردووشا کانەکانی دەرهێنانی بەرد لە شوێنی جیاوازا ئیشیان کردووە، بۆ نمونە گوندی فەقێجنە خەڵکی بە هەڵوێستی ئەو گوندە ناڕەزاییان دەربڕی و فشاریان دروست کرد بۆ ئەو کانانە لەوێ دوور بکەونەوە، چونکە قبوڵیان نەکرد کە ژینگە و سروشتەکەیان تێک بدرێت، بەڵام دوای ئەوە لەوێ گوازرێنەوە خرێنە ناو دڵی دارستانەکانەوە و لەو شوێنە کارەکەن. و هەروەها لێرە نووسراوەکان هەیە بۆ زانیاری و ئاگاداری ئێوە. بەڕێز وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و بەڕێز بەڕێوەبەرایەتی گشتی دارستان و پاوانی سلێمانی لیژنەی پەیوەندیداریان پێکهێناوە بۆ لێکۆڵینەوە لەم بابەتە و ئێمە چاوەڕێی ئەوە ئەکەین بە زووترین کات ئەنجامی ئەو لیژنەیە ڕابگەیەنرێ و پێ و ئەوەشی کە ئێمە زانیاریمان هەبێت ئەو لیژنەیە گەیشتوون بە کۆمەڵێک ئەنجام کە بۆ ئێمە دڵخۆشکەرن لە ڕاستیە و هەروەها ئەمەوێ ئاماژە بەوە بکەم لە شەشی پێنجی 2024 بەڕێز جەنابی قایمقام لیژنەیەک پێکەهێنن قایمقامێت بۆی بچنە سەر کانە بەردەکان دواتر دێن پۆستێکەکەن و ئەوە بانگەواز دەکرێت کە جەنابی قایمقام بڕیاری داوە بە ڕاگرتنی ئەو کانانە بەڵام ئێمە بەڵگەمان هەیە کە ئەو کانە بەردانە بە هیچ جۆرێک ڕانەگیراون لەو کاتێک کە ئەوەڵێ ڕاگیراوە ئەو کانە بەردە ئیشی کردووە بۆ ئەمەش تۆمارمان هەیە و دواتر لە دوای ئەو چالاکیە بەرفراوانەی کە ئێمە لە ماوەکانی ڕابردوو ئەنجاممانیا و ڕۆژی پێنجشەممە دواوێ کە ئێمە چالاکیەشمان ڕاگەیان بە بڕیاری بەڕێز دادگای دەربەنیخان کە قایمقام ئەڵێ بە بڕیاری من بووە دوێنێ لە پۆستەکەی وەکو وەڵامێک بۆ ئێمە واڵێت بە بڕیاری بەڕێز دادگای لێکۆڵینەوەی دەربەنیخان و لەلایەن پۆلیسی دارستان و ژینگەوە سەرجەم کانە بەردەکان لە ناو دەربەنیخانە ڕاگیراون کە ژمارەیان پێنج کانی بەردە و ئەمە ماوەتەوە وەکو کەیسێک لە ناو دادگا و هەروەها بۆ لایەنە پەیوەندیدارەکانیش جێهێڵراوە و داوای نوێنەری یاسایی فەرمانگەی ژینگە کراوە و بۆیە ئێمە تەئکید لەوە ئەکەینەوە کە ئەبێت دادگا یاسای پاراستنی ژینگە جێبەجێ بکات، یاسای پاراستنی دارستان جێبەجێ بکات. لە کۆتاییە دووپاتی ئەو وتەیە دەکەینەوە کە دەڵێت دواهەمین درەخت کە دواهەمین درەختت بڕیەوە تێدەگەیت پارە ناخورێت. پارە یان سەرمایە بۆ چەند خێزان و دەستەبژێرێکی خاوەن کانەکانن. بەڵام دارستان و درەختەکان لە باپیرانمانەوە هەن و بۆ نەوەکانی داهاتوومانن. درەخت و دارستان نەبێ ژیان نابێت. بۆیە داوا لە دانیشتوانی گوندەکان و بە تایبەت دانیشتوانی دەربەندیخان دەکەین پارێزگاری لە ئامانەتی باو باپیرانیان بکەن لە پێناو مانەوەیان لە ژیان. بۆ ئەوەی بتوانین ڕێژەی شێرپەنجەش کەم بکەینەوە پێویستیمان بە پاراستنی ژینگە هەیە. جەماعەتی خاوەنکان و